سێرێکی مەکتەبەکە ئەکەین ئاوێ تۆش وەرە لەگەڵمانە. منیش ڕۆشتم لەگەڵیانە هەرچەنە زۆر مناڵ بووم بەبێ ئەوەی بە دایکم بڵێم بە باوکم بڵێم بەڵام حەز و خولیایەکی زۆرم بۆ خوێندنگە هەبوو و بە حوکمی ئەوەی کە لە مناڵیەوە باوکم فێری ئەکردم کە کومەڵە کەلیماتی زمانی ئینگلیزی فێرەکردم دایکم فێری زمانی عەرەبی ئەکردم حەز و خولیایەکی زۆر بۆ خوێندن لە منا دروست بوو لەگەڵیانە ڕۆشتم ئەو لەحزەی کە گەیشتمە بەردەمی مەکتەبەکە کە سەی مەکتەبەکەم ئەکرد دڵم زۆر زۆر خۆش بوو یانی باوەڕکەن قەت ئەو لەحزەیەم بیر ناچێتەوانێ تا ئێستەش لە مێشکمایە دوای کە هاتمەوە ماڵەوە سەرم کرد باوکم لە بەردەمی درگای ماڵەوە وەستاوە تەوان زۆر زۆر تووڕە بوو وابزانم لێیانیشم خوارد لەسەر ئەو مەوزوعە چونکە بەبێ پرسی ئەوان ڕۆشتبووم دوای ئەوە کە باوکم زانی من ئەوەنە حەزم لە مەکتەبە منی بە پێنج ساڵی لە خوێندنگەیەک لە نزیک ماڵی خۆمان داغڵ کرد بە گوێگر دایاننام ئەو کاتە بەڵام دوای تەواوبوونی ساڵەکە مامۆستاکان و بەڕێوبەرەکە زانیان کە توانای خوێندنم و ئەو توانای کە تیاما بوو زۆر باش بوو منیان بردە مەرحەلەی دواتر منیان بردە قۆناغی دووهەمەوانێ بەو شێوەیە ساڵەکانی خوێندنم بەڕێ کرد هەتاوەکو پۆلی دوانزەشم تەواو کرد من هەموو ساڵەکان سپاس بۆ خوا یان بە پلەی یەکەم دەرئەچووم یان لە یەکەمەکان بووم. ئەگەر ئێستا پێم بڵێن یادگاری مناڵی چییە یانی باوەڕکەن ناتوانم یادگارێکی خۆشتان باس کەم چونکە هەموو یادگارەکانم لەگەڵ قەڵەم و دەفتەر و کتێب و تاقیکردنەوە و گریان بۆ دەرەجەیا بوو بەڵام سپاس بۆ خوا جارێکتر ئێڵێمەوانە لە پۆلی دوانزە دەرجێکی زۆر باشم هێنا هەرچەنە من خۆم ئامانجم کۆلیجی ئەندازیاری نەبوو بەڵام لە کۆلیجی ئەندازیاری وەرگیرام و هەتاوەکو قۆناغەکانی زانکۆشم تەواو کرد تۆزێک دڵم سارد بوو لە لەو شوێنەی کە لێی بووم لەبەروی حەزم لە پزیشکیەکان بوو هەتاوەکو قۆناغی سێمیشم تەواو کرد هەر سارد و سڕ بووم لەسەر خوێندن و سەعیکردن بەڵام دوای کە زیاتر قوڵ بوومەوە لە زانستەکەیە و چوومە ناو مەوزوعەکەوانێ تێگەیشتم کە زانستی ئەندازیاری چەنێک گەورەیە و چەنێک لەسەر من پێویستە کە زیاتر پەرەی پێ بەم. دوای ئەوەی کە قۆناغی زانکۆم تەواو کرد من لە یەکێک لە پڕۆژەکانی پڕۆژە نیشتەجێبوونەکانی شاری سلێمانی بە خۆبەخش دەستم کرد بە کارکردن. بە پێچەوانەی ئەوەی کە گەنجی ئێستا گەنجی خۆمان ئەڵێت کە ئەگەر واستە و نەبێ کە جامیعە تەواوکەی کە زانکۆ تەواوکەی وەرناگیرێی ئەگەر کەسێک نەناسی وەرناگیرێی بە پێچەوانەی هەموو ئەم قسانە لە کاتێکا ئەو کاتەی ئێمە زانکۆمان تەواو کرد کاتێکی باش نەبوو یانی دۆخی کوردستان لە دۆخێکی باشا نەبوو بە تایبەتی پڕۆژە نیشتەجێبوونەکان و پڕۆژە بیناسازیەکان ئەو کاتە کەمترین کاریان تیا ئەکرا بەڵام هەر چۆنێک بێت لە شوێنێکا جێی خۆم کردەوانێ بە خۆبەخش منیان لەوێ دانا هەرچەنە ئێمە ئەو کاتە ئەزمونێکی زۆر زۆر کەممان هەبوو ئەتوان بڵێم ئەزمونی کارکردمان هیچ هیچ نەبوو بەڵام ڕۆشتم لەگەڵیان دەستم کرد بە کارکردن و بەپێی ئەو تەمەنی کە ئێمی تیا بووین و بەپێی ئەو ئەو ئەزمونەی کە نیمان بوو نەمان بوو ئێمە دەستمان کرد بە کارکردن و بەرپرسیارتێکی زۆرمان درابوویە بەڵام سپاس بۆ خوا توانیمان کە ئەو ماوەیە لەوێ تەواو کەین و و ئەو ماوە ئەزموونی خۆبەخشییە وای کرد کە من دواتر لە یەکێک لە کۆمپانیا ئەهلییەکانی بواری بیناسازی لە شاری سلێمانی دابمەزرێم. هەرچەنە ئەو مووچەی کە یەکەم جار پێی وەرگیرام لەو شوێنە مووچەیەکی زۆر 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 سەرەتایی بوو، یانی باوەڕ کەن ئێستا ئەو گەنجانەی کە گوێیان لە بەرنامەکە گرتووە دڵنیام ئەگەر پێتان بڵێم کە چەند بوو یانی لە سا نەوەدا نەوەدتان بەو بڕە پارەیە ئیش ناکەن لە کاتێکا من ئەگەر بین باسی واقعەکە بکەین کۆلجێکی زۆر باشم تەواو کردبوو و سێ زمانم ئەزانی و ئەزموونی کاری خۆبەخشیم هەبوو و ئەو بەرپرسیارێتیانەی کە لەو شوێنە تازەیەیان بە من زۆر بوو لە چاو ئەو موچەی کە بۆیان دیاری کردبووم بەڵام هەر چۆنێک بێت دڵم زۆر زۆر خۆش بوو بە کارەکە دەستم پێکرد لەگەڵیانە ماوەیەکی زۆر لەگەڵ ئەوانە بووم هەتاوەکو هەلێکی تر هاتە بەردەمم چوومە شوێنێکی تر چوومە یەکێک لە کۆمپانیا گەورەکانی بواری بیناسازی لە شاری سلێمانی ئەمانی کە بۆتان باسەکەم هیچی نە لە ڕێگەی ناسینی کەسێکەوە بووە هیچ نە لە ڕێگەی واستەوە بووە هەمووی لە ڕێگەی سیڤی ناردن و لە ڕێگەی چاوپێکەوتنی کارەوە بووە بەو شێوەیە. دواتر ڕۆشتمە ئەو کۆمپانیایە لەوێش ماوەیەکی زۆر لەگەڵ ئەوانیشا کارم کرد position ەکەم لەوێ زۆر باش بوو بە موچەیەکی باش لەوێ دایان نابووم کارەکەم زۆر باش بوو بەڵام دایمە لە دڵما بوو یانی دایمە هەستم ئەکرد کە زیاترم پێ ئەکرێ دایمە هەستم ئەکرد کە من ئەتوانم بچمە مەرحەلەیەکی تر یانی دایمە ئەو idea یە لە مێشکما بوو کە من ئەمە ئەمە شوێنی من نییە من ئەبێت شتێکی گەورەتر بکەم من ئەبێت شتێ بکەم کە کۆمەڵێک گەنج لەگەڵ منە بکەونە سەر کار ئەبێت سەرکێشیەکی وا بکەم هەرچەنە لەو مەرحەلەیە لەو کاتەیە کەسەکانی چواردەورم هەموو ئەوانی کە لە دەورم بوون و خەڵک بە گشتی هەموویان پێیان ئەوتم کە واز لە دەوام مەهێنە و کێ خوا ئەو شوێنەی ئەیاتێ و بۆ وازی لێ ئەهێنیت و ئەم جۆرە قسانی کە ئەکرێت بەڵام من هەر سوور بووم لەسەر کەەوەی کە ئەو سەرکێشیە بکەم و واز لەو دەوامە بێنم و دەستکەم بە کاری سەربەخۆی خۆم. ئەو کارەی کە ئێمە ئەو کاتە دەستمان پێکرد بەو کارە ئەو بڕە پارەی کە پێم بوو کە خستمە ناو ئیشەکەوە بڕە پارەیەکی زۆر زۆر کەم بوو بەڵام متمانەیەکی ئەونە زۆرم بە تواناکانی خۆم هەبوو متمانەیەکی ئەونە زۆرم بە بەوە هەبوو بەو بەرنامەی کە بۆ خۆمم دانابوو بۆ پلانەی کە دام نابوو وتم هەر دەست پێ ئەەکەم با دوایی پەشیمانی لە لە دوا نەبێت و لە تەمەنێکە نەڵم خۆزگە بم کردایە لە دوای چوار ساڵ کارکردن لە کۆمپانیا ئەهلیەکان وەک فەرمانبەر دەستم کرد بە کاری خۆم و دەستم کرد بە ئیشی خۆم و لە ئێستا سوپاس بۆ خوا خاوەنی نووسینگەیەکین کە کۆمەڵە گەنجێکی زۆر لەگەڵمانە ئیشەکات و و ڕۆژانە بەرە بەرە هەنگاو بە هەنگاو کارەکانمان گەورەترەبن و باشترەبن. بیرۆکەی کارەکەم لەوەوە دەستی پێکرد کە وەکو پێشتریش باسم کرد من لەناو بازاڕی کارا بووم بە حوکمی ئەوەی کە وەبەرهێنەرەکان وێنە گەورەکە ئەبینن لەناو بازاڕی کارا بەڵام ئێمە فەرمانبەر بووین ئێمە وردەکاریەکانمان ئەبینی من هەستم بەو خاڵە لاوازیانە ئەکرد کە لە بازاڕی کاری بواری بیناسازیا بوو. و بە دیراسەکردنی ئەو بابەتە و بە سەیرکردنی بە سەرکردن و لێکۆڵینەوە لەسەر ئەزموونی وڵاتانی تر تێگەیشتم کە لەویا تۆ ئەتوانی کە جیهانی دیجیتاڵی بهێنیت لەگەڵ جیهانی ئەم جیهانی بیناسازی کە ئێمە کاری تیاکەین بەیەکیانەوە لە point ێکا بیان بەستیتەوانێ و وا بکەی کە ئاسانکاری بێت بۆ ئەو خەڵکانی کە ئەیانەوێت بۆ نموونە لەناو پڕۆژەکانە یەکە بکڕن یان ئەیانەوێت ماڵەکانیان نۆژەن بکەنەوانێ یان ئەیانەوێت ماڵێک بۆ خۆیان دروست بکەن یاخود وەبەرهێنەرێکە ئەیەوێت پڕۆژەیەکی بیناسازی ئەیەوێت بیناسێنێت ئەمە هەمووی کە ئەم دوو جیهانمان بەیەکەوە ڕەبت کردەوانێ تێگەیشتین لەوەی کە ئەمە ئاسانکاریەکی زۆر زۆر باش ئەبێ بۆ هەموو لایەک کە بێنە ناو جیهانی دیجیتاڵیەوانێ. یەکێک لەو tool انەی کە من زۆر زۆر ئیستفادەم لێکرد social media بوو. من لە ڕێگەی social media وە لە ڕێگەی لاپەڕەی فەرمی خۆمەوە لە تۆڕی کۆمەڵایەتی ئینستگرامەوە دەستم پێکرد. لەگەڵ ئەوەی لەو کاتەیە ئەوەی کە من باسی ئەکەم تەقریبەن سێ ساڵ پێش ئێستا لەو کاتەیە خەڵک تەقریبەن سڵی لە social media ئەکردەوانێ بە تایبەتی بۆ ئافرەت و پێیان وابوو کەوا social media شوێنێکی تەندروست نییە کە تەنها چۆن بڵێم شتی باشی لێوە لێوە بڵاو ناکرێتەوانێ بەڵام ئێمە تەبعەن خۆم بە تەنیا باس ناکەم من لە بوارەکەی خۆما باس دەکەم کۆمەڵێک گەنج بووین توانیمان ئەو بیرکردنەوەی خەڵک بگۆڕین و بە شێوەیەک کە ئێستا وای لێ هاتووە خەڵک زۆر زۆر ئیهتیمام بەوایە کە گوێ لە زانست و زانیاری بگرێت لە ڕێگەی social media وانێ ئەتر تۆ بڵاوکراوەکان لە بوارەکەی خۆتا تەوان باسەکەم من لە بواری ئەندازیاریا بوو و کارەکانی خۆمان دائەنا لەگەڵیان کۆمەڵێک زانیاریمان بە خەڵک ئەیا لە سەر بوارەکەی خۆمان کە هەتاوەکو ئێستاش بەم شێوەیە بەردەوامین خۆشبەختانە feedback ێکی زۆر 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 باش هەیە لە لایەن گەنجانەوانێ چونکە ئەتوان بڵێم بووین بە هاندەرێکی زۆر باش بۆ گەنجان بۆ نمونە کەسانێکن کە لە پۆلی دوانزەن ئێمە پێیان ئەڵێن کە مەسەلەن چۆن سەعی بکەن چۆن بخوێنن یان کە زانکۆ تەواوەکەن چۆن دەستکەن بەکارکردن چۆن بچنە ناو مەجای کارەوانێ بەم شێوەیە social media بوو بە tool ێکی زۆر باش بۆ ئەوەی کە من بتوانم. چۆن ئەڵێی لە کوردەواری خۆمانە بە تیرێک چەند نیشانەیە بشکێنی هەم ببێت بەوەی کە من کارەکەی خۆم زیاتر بناسێنم هەم بێت بە هۆکارێک کە motivate و هاندەری هاندانی گەنجانی تری لە ڕێگەیەوە بکەم و هەم ببێت بە پلاتفۆرمێک بۆ ئەوەی کە ئەو بزنسانەی لەگەڵیانە کارەکەم ئەو وەبەرهێنانەی لەگەڵیانە کارەکەم کارەکانیان سێرڤسەکانیان خزمەتگوزاریەکانیان زیاتر لە ڕێگەی social media وە بناسێنن. ئەو بەربەستانەی کە هاتوونەتە بەردەمی من هەتاوەکو ئێستا یەکێک لەوانەی کە ئێمە ئێمەی خانم کە لە مەجالی ئەندازیاری و لە مەجالی بیناسازیا کارەکەین یەکێک لەو شتانی کە زۆرترین کات ڕوبەڕوومان ئەبێتەوانێ قسەیەکە کە باوە لە ناو کۆمەڵگەی ناتوان بڵێم کۆمەڵگەی ئێمە لە زۆربەی کۆمەڵگا کۆمەڵگاکانی ڕۆژهەڵاتەکانە ئەم شتە باوە ئەوەیە کە پێمان ئەڵێن ئەندازیاری و ئافرەتیان نەوتووە ئەندازیاری لە خانمێتی ئافرەت کەمەکاتەوانێ ینی بە بەردەوام ئەم شتەمان پێوتراوە ئەو دەقەی کە من بڕیارمە بچمە کۆلجی ئەندازیاری ئەم قسەم پێوترا لەلایەن کەسەکانی چواردەوری خۆمەوە لەلایەن خەڵکەوە ینی ئەم قسەیە باوە هەر ئەوترێتەوانێ ینی ئەو کەسانی کە قسە ئەکەن نازان کە چ تەسیرێکی نەرێنی لەسەر لەسەر مێشکی تۆ دروست ئەکەن بەڵام ئەگەر تۆ کەسێک بی کە متمانی تەواو بە تواناکانی خۆ هەبێ کە کە بزانی چی ئەکەی کە کۆمەڵێک بنەما و بۆ ژیانی خۆت دانابێ و لەسەر ئەو بنەمایانە بچیتە پێشەوانێ بە دڵنیاییەوە ئەتوانی بەسەر هەموو ئەو بەربەستانە سەرکەوی ینی بۆ من بۆچی ناتوانم لە پرۆژەکانە ئیشکەم ینی باوەڕکەن ڕاستە ئێمە لەوانەیە لە ڕووی جەسەدیەوە لە ڕووی فیزیکیەوە بەقەدەر پیاوەکان بەهێز نەبین بەڵام لە ڕووی بیرکردنەوانێ لە ڕووی کۆمەڵێک وردەکاری ترەوە زۆر بەهێزترین، بۆ نموونە لە دیزاینی ناوخۆیا یان لە بواری decoration ا خانمەکان، خانمە ئەندازیارەکان لە پێشی پێشەوەن کە ئەمەش شتێکی زۆر باشە. یانی بەو شێوەیە ئێمە ئەتوانین بڵێین کە ئەو قسەیە ڕاست کەینەوە کە نەخێر ئێمەش ئەتوانین پرۆژەکان بەڕێوەبەرین، ئێمەش توانین بەڕێوەبەر بین، ئێمەش ئەتوانین ستافێکمان هەبێت لەگەڵمانا ئیش کەن، ئێمەش ئەتوانین سەرکردە بین. بەو شێوەیە ئێمە ئەتوانین بەڕێوبەرایەتی بکەین بۆ گۆڕینی ڕوئیا و بیرکردنەوەی ئەم خەڵکانە و یەکێک لەو نمونانەی کە حەزەکەم بۆتان باس بکەم کەسێکی نزیکی خۆم بوو ئەو کاتە کە من وازم لە داوامکردن هێنا پێی وتم وتی تۆ پێویست ئەکات کە ئەمە بکەی ئافرەت پێویست ناکات ساحەبی ئیشی خۆی بێت و بە موچەیەک عتیادی قەچەکە با لەو شوێنە ئیش بکەیت و تر تۆ بۆچی بە منی وت تەماحە ئەونە زۆرە مۆزعەکە تەماح نیە مۆزعەکە تەوان زۆر جیایە لەوە بەڵام ئەو وای بە من وت من گوێم بۆ قسەیە نەیە گوێم لێگرت و بیریشم لێ کردەوە بەڵام گوێم بەو قسەیە نەیە و پاڵنەرێکی تریش هەبووە لە حیاتی منە ئەمەوێت ئاماژە بۆش بەم دایک و باوکم بوو دایک و باوکم بە بەردەوامی لە پشتم بوون بە بەردەوامی بە بەردەوامی support ی منیان کردووە ئەتر هەر بڕیارێکم باە ینی پیان وتوم کە هەموو شتێک لە دەست خۆتدایە ئەمە ڕێگەکەیە یان ئاوایە یان ئاوایە خۆت دانەیەکیان هەڵبژێرە ئەبوو باسی ئەوانیش بکەم بەو شێوەیە ئەو کەسە ئەو نز کەسە نزیکە ئەم قسەی کرد ئەو کاتە بەڵام ئێستا ماوەیەک پێش ئێستا هات بە منی دوتی ئافەرم دەست خۆش کە بەو شێوەیە دەست پێ کرد ینی زۆر زۆر خۆش بکەوتی شانازی و پێوە ئەەکەم ئەتوانی مناڵەکانی منیش لای خۆت دابنێ ئیشێکیان بیتێ ینی من ئەو کاتە کە بیرم کردوانێ توانیومە بیرکردنەوەی ئەم کەسە لێرەوە ببەم بۆ ئێرە بەو شێوە بەو شێوە زۆرە بیگۆڕم زۆر زۆر دڵم خۆش بوو هەستم کرد ئەو دەقەیە ئەو دەقەیە کە پێویستە شانازی بە خۆمەوە بکەم. من ئەندازیار ئاوێز ئەحمەدم لێرە. ئێمە بە دوو شێواز کار ئەکەین، نووسینگەیەکمان داناوە لەگەڵ چەند گەنجێکا کۆمەڵێک کارمان هەیە، شێوازی کارکردنمان لێرە بە دوو ئاڕاستەیە، ئاڕاستەی یەکەمیان وەکو هەر ئەندازیارێکی تر ئێمە هەڵەسین بە کارکردن لە پڕۆژەکانا یاخود دروستکردنی خانوو و نۆژەنکردنەوەی خانوو شوقەکان و کاری دیزاین و کاری decoration، ئاڕاستەیەکی تری کارکردنمان بریتیە لەوەی کە ئێمە کار لەگەڵ ئەو بزنسانە ئەکەین کە لە مەجالی construction واتە لە مەجالی بیناسازیا کار ئەکەن کارەکەشمان بە شێوەیەکە کە ئێمە هەوڵ بۆ ناساندن و بە بازاڕکردنی ئەو بەرهەم و خزمەتگوزاریانە ئەدەین کە ئەوان هەیانە واتە لەگەڵ چەند چەند کەسێکی تر کە خاوەن ئیشن خاوەن کارن ئێمە بۆ شێوەیەک کار ئەکەین و ڕۆژانە لێرە من ستافەکەم بە بەردەوامی لێرە نین لەبەرئەوەی شێوازی کارکردنی ئێمە و ئەگەر دیقەت بەن لە جیهانە لە دوای کۆرۆناوە شێوازی کارکردن زۆر زۆر گۆڕا بە تایبەتی لەم مەجالانەی ئێمەیە کە دیزاینی تایە واتە کە خزمەتگوزاری پێشکەشکردنە نەک ئەوەی کە بەرهەمێکە هەبێت و بیفرۆشی لەم بوارانەیە کارمەندەکان و ئەو کەسانەی کە لە لە شوێنێکا کار ئەکەن ئەتوانن کە بە ئۆنڵاین کار بکەن واتە بە remote کار بکەن پێویست ناکا هەموو کاتێک هەموو هەموو جارێک لە شوێنێک لە شوێنی کارەکەیا بمێننەوانێ بۆیە تەقریبەن شێوازی کارکردنی ئێمەش بەو شێوەیە بەو شێوەیەش کارمەندەکان بەرهەمدارتر ئەبن و لە لایەکی تریشەوە ڕۆژانە ستافی کارمان هەیە کە سەردانی پڕۆژەکان ئەکەن و هەروەها خۆمان کۆمەڵێک پڕۆژەمان هەیە کە لە بواری بینای بازرگانی و خانووی ماڵان و نۆژەنکردنەوە و کاری decoration ە بەو شێوازە ڕۆژانە کار ئەکەین لێرە و لە بەرنامەمانە کە ئیشەڵا شوێنەکەمان گەورەتر کەین و ستافەکە زیاتر بکەین و زیاتر هاوکاریدەر و یارمەتیدەری گەنجان بین هەتاوەکو ئەوانیش کۆمەڵە گەنجێکی تر کۆمەڵە گەنجێکی ئازا بتوانن لە ڕێگەی ئێمەوە سوودێک وەربگرن و لە ڕێگەی ئێمەوە خزمەت بە کوردستان بکەن. تەوان لێرە کۆمەڵێک شت هەیە کە لەبەر ئەوەی کە چۆن ڵی بە ڕێکارە ئاسایەکە ناڕوات یان وەکو زۆرینە نییە قورسە بە قورسیە بە دەستمانەوە یان ئەوەتا گەر لای خۆشمان ئاسان بێت قورس ئەکرێت لێمان یەکێک لەوانە دامەزراندنی بزنسێکی خۆتە دامەزراندنی کارێکی خۆتە ئەو ئەو نیەتە نەرێنیانەی کە لە چواردەورمان بۆمان یەتەوانێ زۆربەی کات کاریگەری ئەبێت بۆ سەرمان بەڵام بەڵام ئەو کەسی کە قەرار ئەیات کە بڕیار ئەیات ئیشێک بۆ خۆی دابمەزرێنێت ئەبێت متمانەی تەواوی بە خۆی هەبێت و بای ئەوە قوتی هەبێت کە کە هەوڵ بات نیەتە نەرێنیەکانی چواردەور یان ئەوانەی کە لە ناخی خۆیان دروست ئەبێت کاری تێنەکەن بەڕای من قورسترین قورسترین بەربەست یان چۆن بڵێی گەورترین بەربەست بۆ دامەزراندنی بزنسێک لە کوردستانە چواردەورەکەمانە بە تایبەتی ئەگەر خانم بی ئەگەر ئافرەت بی بۆیە دائیمەن لەو باوەڕام ئەگەر پاڵپشتیەک هەبێت ئاسانتر بێت بەڵام ئەشکرێت ینی ئەوە نییە بڵێم ئەستەمە ئەگەر پاڵپشتی و نەبێت یان کەسێک نەبێت پاڵپشتی و کات نەتوانیت تاو نەتوانی ئیش بکەیت یان ئیشێکی خۆت دابنێی ئەوەی کە زۆر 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 مهمە بوونی متمانەی خۆتە و بوونی ئەوەی کە دراسەیەکی تەواوی بابەتەکە و کردبێ پلانێکی بەقوەتت دانابێ بۆ ئیشەکەی خۆت و متمانە و بە ڕێگاکەی خۆت هەبێت لە دوای ئەوە هەموو شتەکانی تر ئاسانە بن. پلانی داهاتووم ئەوەیە کە ئینشاڵڵا کارەکەم زیاتر فراوان بکەم و لە جیاتی ئەوەی کە شەش کەس حەو کەس هەشت کەس ئێستا لەگەڵ منا ئیش ئەکات شەست کەس لەگەڵ منا ئیش کات 50 کەس لەگەڵ منا ئیش کات یانی ئەمەوێت کارەکەم ببەمە ئەو ئەو ئاستەوانێ کە کۆمەڵێک گەنجی تر بتوانن لەگەڵ منا کار بکەن بتوان لەگەڵ منا لەسەر پێ خۆیان بوەستن و هەروەها ئەمەوێت کە خەڵک زیاتر لەوە تێبگەینین کە لایەنە دیجیتاڵەکان و بە تایبەتیش social media شوێنێک نییە کە تۆ بڵێی تەنها بەلایەنی نەرێنی بەکاری بێنی یان شوێنێک نیە بڵێی تەنها شتە خراپەکانی لێ وەرگری نەخێر ئەتوانی بۆ کومەڵێک بابەتی زۆر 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 positive بەکاری بهێنیت و هەروەها یەکێکی تر لەو point انەی کە ئەمەوێت ئاماژەی پێ بەم ئەوەیە کە وەبەرهێنەرەکان و ئەو کەسانی کە لە بازاڕی کاران زیاتر لەوە تێبگەیەنین کە ئەتوانن لایەنە دیجیتاڵیەکان بەکاربهێنن بۆ ناساندنی بڕاندەکانیان، بۆ ناساندنی بزنسەکانیان، بۆ ناساندنی ئەو پڕۆژە و ئەو کارانەی کە لەبەردەمیانایە، ئیستفادە لە tool ەکانی tool ە دیجیتاڵیەکان بکەن لە کارەکانی خۆیانە. سەرەتا هیوای سەرکەوتنت بۆ خوازم پرسیارەکەی من ئەوەیە چۆن واو کرد کە بڕوا بەخۆ بێ و توانی و ئەو کارانە پێشکەوتوو بکەیت و بگەیت بەم ئاستی ئێستا طبعا ئینسان کە لەو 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 مەرحەلانە ڕووبەڕووی کۆمەڵێک بەربەست ئەبێتەوە ئەم بەربەستانە ئەبن بە ئازار بۆی یانی ئازارێک لە دڵی ئەم کەسە دروست ئەکات ینی شوێنێک دروست ئەکات کە ینی تۆ وا هەست ئەەکەی کە ئیتر تاو ئاخری دنیا ناتوانانی بەسەریا زاڵبی ئەتەوێت challenge ی خۆ بکەی ینی ئەتەوێ بڵێ بە خۆت ئەڵێ ئا من ئەتوانم بەسەر ئەما سەرکەوم لە دوای کۆمەڵێک لەو بەربەستانە کە دروست ئەبن تەبعەن ئەمەی کە من باسی ئەکەم بەس باسی کاتی ئیشکردن نییە لە مناڵیەوە چونکە کەسی وا هەیە لەوانەیە ئێمە نەمان بینیبێ بەڵام کەسی وایە هەر لە مناڵیەوە بە کۆمەڵێک ئازاری زۆر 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 گەورا ئەڕوات ئەگەر دیقەتیش بەی ئەو جۆرە کەسانە ئەو جۆرە مناڵانە لە کۆتاییا خەڵکی زۆر باشیان لێ دەرەچێت یانی ئینسانی زۆر زیرەکیان لێ دەرەچێت ئینسانی زۆر سەرکەوتویان لێ دەرەچێت کەواتە ئەمەوێت ئەوەی ئەمەوێت پێ بڵێم ئەوەیە کە ئەو ئەو بابەتەی کە وات لێ ئەکات متمانە بەخۆبوونت زۆر بێ کە وات لێ ئەکات بڕۆی بەردەوام بی نەوەستی ئەو ئازارانەیە یانی ئێمە کە ئاوا دائەنیشین لەوانەیە بڵێین ئازارەکان ناخۆشن یان ئێمە بۆچی تووشی ئەو ناخۆشیە بین یان ناشکوریەک بکەین بەس باوەڕکەن ینی ئەگەر ئەزانن لە ئازارەوە ئەتوانن بگەن بەچی قەت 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 ناشکوری دەرنابڕن بەرامبەر ئەو بەربەستانە و ئەو ئازار و ئەو دڵشکانانەی کە یەتە بەردەمتان. دەست خۆش بێ. ئەو پلاتفۆرمانەی کە لە social media یە بەکاریەنی ئایا خۆت بەڕێوبەری کارەکانی لە social media یە یان کەسانی پسپۆڕە بۆ دابین کردووە؟ دەست خۆش بۆ پرسیارەکە و من دوای کە زانکۆم تەواو کرد کۆمەڵێک کۆرسم وەرگرت کە ئەم کۆرسانە هەمووی بە free هەن لە گوگڵ ئەتوان بە دوایانە بگەڕێن لە بواری digital marketing digital marketing زانستە عامەکەیە بەڵام ئەوی کە تۆ باسیەکەی social media marketing و social media managing ە یعنی بەشێکە لە digital marketing بەڵام کە تۆ کە لە digital marketing بزانیت طبعا لە ئەلگۆریزمەکانی تری social media زانیت هەر خۆم بەڕێوەیان ئەبەم لەبەرئەوەی کە شارەزایم لەو مەجالە هەیە بەڵام بەشێکی تری ئیشکردنەکانی ئێمە لە ینی مەسەلەن لە بزنسەکەی خۆما بریتە لەوەی کە تۆ باسیەکەی بریتە لە social media marketing بۆ ئەو بزنسانی کە کاریان لەگەڵاکەین واتا من ستافم هەیە ئەوان ئاگیان لە account ەکانی خۆشم و ئاگیان لە account ی ئەو بزنسانە شکل لامان. پەیامی کۆتایم بۆ گەنجان ئەوەیە کە گوێ لەو کەسانە مەگرن کە ئەڵێن خوێندن گرنگی نەماوە گوێ لەو کەسانە مەگرن کە ئەڵێن شەهادە گرنگی نەماوە باوەڕکەن ئەمانە هەمووی بیانون ڕاستە کە وەکو جاران کار بە شەهادە ناکرێت بەڵام tool ێکی زۆر گرنگە وەکو چەکێک وایە بەدەستەوە کە تۆ پێویستە هەت بێت و پێویستە بەکاری بێنی کە ئەچیتە ناو جیهانی کاروانە چونکە جیهانی کار زۆر زۆر جیاوازە لە خوێندن لە لە مەرحەلەی خوێندنگە و لە لەو کاتانەی کە لە قوتابخانەی و لە هەمان کاتا لە کۆلیج و لە زانکۆکانیش جیاوازیەکی زۆر زۆر هەیە یانی تۆ پێویستە لەگەڵ لەگەڵ شەهادەکەتدا کۆمەڵێک شتی تریش بزانی بەڵام یەکێک لە چەکە گرنگەکان کە بەدەستەوەیە و کە ئەتوانیت بەکاری بێنی جا لێرە بێ یان لە هەر وڵاتێکی تر بتەوێ ئیش کەی بتەوێ برەو بەخۆبەی بریتیە لە شەهادەکە و بریتیە لە خوێندنەکە و مەوەستن فێربن مەترسن پێتان ئەڵێن زۆر زۆر پێتان ئەڵێن ناتانەوێ تەواو ئەونە و بەسە ناڵم من ناڵم بە تەماح بن بەڵام ئەڵێم کە کە ینی تواناکانی خۆتان بەرەو پێش بەرن چکە ئەتوانن چونکە لە تواناتانە و چونکە پێتان ئەکرێ ئەوەی کە بۆتان دیاری کراوە ئێوە زۆر زۆر لەوە زیاترتان پێ ئەکرێ و ان شاء اللە هەمووتان بە سەرکەوتووی ئەبینم و لە کۆتاییا ئەمەوێ بڵێم کە چیرۆکی سەرکەوتنی من.